خوای گەورە میهرەبان خۆشحاڵم لە میوانیش هاتمە خزمەتان پێشکەشتین جۆیەکتر لە خواردن ئەوش ئامادەکردنی شۆربای بڕۆکلیە هیوادارم جێگەی سوود و ڕەزامەندی خۆشەویست زێوتان سوودی لێوەرگرم و ئامادەکەن پێشکەشی خانەوادە و خێزانەکانتان بیکات خۆشەویستانی من بەدەستی خوانی ئەم ئێوارەمان بڕۆکلی من ئاوە جوان پێشتر ئامادەم کردووە سنگی مریشک پەتاتە پیاز گێزەر و بیبەری ڕەنگاوڕەنگ بە ئارزی خۆتەوە لەگەڵ بەهارات کە ئەتوانیت توش بەبێ ئارزی خۆت زیادی بکەیت سەرەتا من پیازەکە لەگەڵ سنگی مریشکەکە سوور ئەکەمەوە پاشان سنگی مریشکەکە دەتوانین مریشکەکە بکوڵێنی ینی پارچەیەک لە سنگی مریشکەکە لەگەڵ ڕۆن و پیاز بیان کوڵێنی پێکەوە پاشان ئەو ئاوت کە هەیەی تێکەڵی بکەیت بەڵام من هەموو کەرەستەکان پێکەوە سوور ئەەکەمەوە پاشان ئاوی گەرمی بۆ زیاد دەکەم سنگی مریشکەکە لەبەڕێزان ئێستەیش پەتاتەکەی بۆ زیاد دەکەم پەتاتە و سنگی مریشکەکە باکێکەوە جوان بکوڵان جوان سوور بوونەوە گێزەر و بیبەرەکەشمان بۆ زیاد کردووە بیبەری شیرینە ئەم کەرەستانە بۆ زیاتر لە سوپا بەکار لە شۆربایە بەکارهێنرێ ئەوەیە زیاتر ئەم کەرەستانە درەنگتر ئەتوێنەوە خەست ئەبنەوە جوان پێکەوە ئێستاش بڕۆکلیەکەی بۆ زیاد دەکەین من پێشتر کەم پێوە کردبوو ئێستاش کەمێک بەهارات بەس تەنها بەهاراتی مریشکی بۆ زیاد دەکەم و بەس بە هەندێک شاستە وای کەرەستەکان تێکەڵ ئەکەم چاوەڕێکەم هەساوکو کەمێک تاڵی کەرەستەکان پێکەوە ئیتانگۆن یەک بگرن تۆزێک پێکەوە لەگەڵ ڕۆن و پیازەکە سوور ببنەوە پاشان ئاوەکەی بۆ زیاد دەکەم بەڵێ بەڕێزان ئێستاش تەواوی کەرەستەکان پێکەوە سوور بوونەوە من ئاوەکەی بۆ زیاد دەکەم
پێشتر خەنکە کردبوو لەبەرەوەی کەرەستەکان هەمویان پێکەوە سوور بوونەتەوە تقریبا چارێکێکی معنی بەستە دوای چارێک ئامادە بێ ئینشاءڵڵا. وەڵا خۆشەویستان ئێستاش بەم شێوازە شۆربای بڕۆکلیەکەمان ئامادە بووە، ئامادەیە بۆ پێشکەشکردن. بسم الله. خواردنی شۆربا یاخود زەڵاتە زۆر گرنگە لە مانگی پیرۆزی ڕەمەزان کە پێشی ژەمی سەرەکی بخورێت، یعنی بە خاتری تەندروستی خۆمان وا باشترە ژەمی سەرەکی شۆربایە یاخود زەڵاتەیەک بخورێ. وەڵا خۆشەویستان ئێستاش بەم شێوازە شۆربای بڕۆکلیەکەمان ئامادەیە بۆ خواردن. هیوادارم ئێوەش توانی بێتان سوودێکتان وەرگرت بێت و ئامادەکەن پێشکەشی خانەوادەوە خێزانی بکەن. خۆشەویستان ڕێز و خۆشەویستیم قبول بفەرمونون. تاڵقەیەکی تر بە خوای گەورە و بەرز و بێیاکەتان ئەسپێرم. خواتان لەگەڵ ماڵتانەوە.